هەر لەو شوێنەوە ببورن خوێنکارانی خۆشەویست، کارەبا بڕا، گردنمان ئازاکەن، داوای لێبوردنتان لێ یەکەین. وتمان ئێستا بۆ نمونە ئەگەر ئێستا وتمان ئەم نەخشەیە چۆن داتاشراوەکەی وەرەژێ، وتمان یەکەم وە خۆی داتاشراوەی دووەم و دووەم وە خۆی داتاشراوەی یەکەم. ئاگادار بن ئەم گۆشەیە کەڕەتی هیچ شتێک ناکرێت. ئاگادار بن ئەم گۆشەی هێڵی سوورە، نەچی ئەم بڵێ x کەڕەتی ئێ 5 x توانی 4، ئەم 5 x توانی 4 ڕاستەوخۆ دێتە بەردەمی. گۆشە کەڕەتی هیچ شتێک ناکرێت، کەواتە وەڵامەکە بێ بە 5 x توانی 4 sine ی x زائیدەن x توانی 5 کەڕەتی ئەوە ئەکاتە x توانی 5 cosine ی x. ئەمە بریتی بوو لە داتاشراوەکەی. ئێستا ئەگەر سەیری کتێبەکە بکەین نمونەیەکی تایە. نمونەی 4 خاڵی یەکەمی، نمونەی 4 خاڵی یەکەمی نەخشەیەکەیە، ئەڵێ f x یەکسانە بە سێ x توانی دوو، سێ x بە توانی دوو، باشە، sine ی x. ئەڵێ داتاشراوەی ئەم نەخشەیەمان بۆ بدۆزەرەوە. خوێنکارانی خۆشەویست، بابزانین چۆن ئەم داتاشراوی نەخشە بە چ ڕێگایەکە دۆزمەوە و بە چ شێوەیەک پێناسە کراوە. سەیرەکەم لێکدانە، لەبەرەوە بینەکەی چییە؟ بینەکەی کەڕەتە. بەو شێوەیە لێکدانی ئەەکەیت، ئەمە بکە بە نەخشەی یەکەم، باشە، و ئەمەش بکە بە نەخشەی چەنەم؟ بیکە بە نەخشەی دووەم. ڕێساکەمان ئەڵێ چی؟ ڕێسای لێکدان، ڕێسای لێکدان ئەڵێ یەکەم وەک خۆی داتاشراوی دووەم، کەواتە ئەمیان وەک خۆیان ئەنووسمەوە. سێ x توانی دووەکە وەک خۆی نووسمەوە، ئەوە نووسیم سێ x بە توانی دوو کەڕەتی داتاشراوەی دووەم. داتاشراوەی sine بریتییە لە cosine ی x، بەڵام داتاشراوی گۆشەکە یەکەم ناینووسین. باشە، بەینەکەی چی بوو؟ زائیدەن ئەم جارە دووەم وەک خۆی. دووەم چییە؟ دووەم sine ە، وەکو خۆی ئەینووسینەوە sine ی x کەڕەتی داتاشراوەی یەکەم. یەکەم بریتییە لە ئەم نەخشەیە، وایە؟ ئەم دووە دێتە خوارەوە، دوو کەڕەتی سێ ئەبێ بە چەند؟ ئەبێ بە شەش و یەک دانەش لە توانەکە کەمەکەمەوە ئەبێ بە یەک. باشە بە قوربان، ئێستاکانە تۆ تەواو هیچ شتێکت غەڵەت نییە، تەنها ئەمە ماوە کە چی لێ بکەی؟ ڕێکخستنێکی بچکۆلۆکەی بۆ بکەیت و تەواو. سێ x دووجا کەڕەتی cosine ئەکاتە سێ x دووجا cosine ی x زائیدەن sine ی x کەڕەتی شەش. وتم نەڵێی ئەو x ە کەڕەتی ئەوە، لەبەرئەوەی گۆشە کەڕەتی هیچ شتێک ناکرێت. ئەم شەش x ە ڕاستەوخۆ دێتە بەردەمەکەی، کەواتە ئەبێ بە شەش x sine ی x. سەیرەکەی بزانم هیچیان لە یەکتر ئەچن، کۆیان بکەیتەوە لێکیان دەربکەیت هیچیان لە یەکتر ناچن، کەواتە ئەمە بریتییە لە ئەنجامی داتاشراوەی یەکەمی. ئەم جارە ڕێسای چیمان هەیە؟ ڕێسای دابەش. ڕێسای دابەش بۆ دوو نەخشە، ئەویش لە ڕێساکەی زۆر زۆر ئاسان لەبەرەکرێت. خۆشەویستان، ئەمڕۆ باسی ڕێساکانی داتاشراوەکەین، ئاگادار بن. ڕێسای دابەش، ئەگەر بۆ نمونە نەخشەیەکمان هەبێت، مەسەلە نووسابێت HX لەسەر GX، چۆن داتاشراوەی ئەمە وەرەگری؟ خۆشەویستان، ڕێساکەی بەو شێوەیە. یەکەم جارەگە بە کوردی بۆتان بنووسم، بە کوردی ڕێساکەیتان بۆ بنووسم، ئەڵێی ژێرە، باشە، ژێرە وەکو خۆی دەستکاری ناکەیت، کەڕەتی داتاشراوی سەرە، داتاشراوی سەرە ناقس کەوانێک ئەکەیتەوە، بەڵام ئاگادار بە لەبەرەوە ئەوە ناقسە. لێرە وتوتە ژێرە داتاشراوی سەرە و لەوەی لە کەوانەکەی تریانا بنووسە سەرە داتاشراوی ژێرە، واتە ئەڵێین سەرە کەڕەتی داتاشراوی چی؟ داتاشراوی ژێرە. ئەی لە کەواتە سەرەی کەرتەکە زۆر زۆر ئاسان بوو، ژێرە داتاشراوی سەرە و سەرە داتاشراوی ژێرە. لە خوارەوەی کەرتەکە لە ژێر کەرتەکە ئەنووسی ژێرە بە توانی دوو. ئەوە بریتییە لە ڕێسای دابەش. باشە بە قوربان، کەواتە ئێساکان ئەگەر بیکەین بە هێماکە لەسەرەوە، با بزانین داتاشراوەکەی ئەبێ بە چی. سەیرێکی من کەن، ئەڵێین ژێرە کەڕەتی داتاشراوی سەرە h فەتحەی x ناقس کەوانە و سەرە ئەمجارە h x کەڕەتی داتاشراوی ژێرە جیە ژێرە، کەواتە داتاشراوەکەی بێ بە g فەتحە x. ئەی لە ژێر کەرتەکە ئەڵێن ژێرە دووجا، کەواتە ژێرە دووجا یانی g x هەمووی بە توانی دوو. کەواتە خۆشەویستان، ئەزیزانی مامۆستا سامان، سەیری ئێرەکەن کە یاسای دابەشت هەبوو، ئەم ڕێسا کوردیە ئیتر لەبەرکەوە تەواو. ژێرە داتاشراوی سەرە، سەرە داتاشراوی ژێرە، لە خوارەوە ژێرە دووجا. بەس ئاگادار بە لە کەڕەتی لە لێکدانی داتاشراوەی دوو نەخشە بەینەکەیان کۆ بوو، ئەمان گوت یەکەم داتاشراوی دووەم، دووەم داتاشراوی یەکەم، بەڵام لە دابەشە ئەڵێن ژێرە داتاشراوی سەرە ناقس سەرە داتاشراوی ژێرە، ناقسە لە دابەشە. ئەگەر نمونەیەکی بۆ حلکەین بین. بین نمونەیەک لە کتێبەکە حلکەین بزانین چۆن یاسای دابەش بەسەر ئەم نەخشەیە بسەپێنین. خاڵی چاودێری با تانەکەتان بۆ حلکەم خاڵی چاودێری پێنجەمتان بۆ حلەکەم بەڵام حەزەکەم پێش خاڵی چاودێری پێنج پێتان بڵێم بۆچی داتاشراوەی tan ئەکاتە یەک زائیدەن tan دووجا کە ڕەتی داتاشراوی گۆشە وە کاتێ داتاشراوی گۆشە لەسەر cosine دووجا با پێتان بڵێم باشە ئێستا کە بڵێ نەخشەیەکت هەبێت tan بێت نەخشەکە f ی x یەکسان بێت بە tan ی x پێمان بڵێ داتاشراوەکەیمان بۆ بدۆزەرەوە بڵێ مە چیمان بۆ بدۆزەرەوە بڵێ داتاشراوەکەیمان بۆ بدۆزەوە یەکەم جار tan ەکە هەڵوەشێنە بە سادەترین شێوە بینوسی کە tan ئەکاتە چی خوێنکاران لە بەشی دوا خوێندومانە لە ئامانجا کاتێک کە بەردەوامیەکەی ئەدۆزینەوە یان خاڵی پچڕان و دڕکە نارەستوونیەکانی ئەدۆزینەوە، tan ئەکەین بە sine ی x لەسەر چی؟ لەسەر cosine ی x. کەواتە بوو بە دابەش یان نەبوو بە دابەش؟ وەڵا مامۆستا بوو بە دابەش. کەواتە تۆ ئەبێ ڕێسای دابەشی بەسەرا تەتبیق کەی. باشە بە قوربان ڕێسای دابەشی بەسەرا تەتبیق کەی. ڕێسای دابەش ئەبێ بە چی؟ دابەشەکەی یاسای دابەشی بەسەرا تەتبیقە با بزانین چی لێ دێت. یاسای دابەش ئەڵێ چی؟ ئەڵێ ژێرە کە ڕەتی داتاشراوی سەرە، ژێرەمان بریتیە لە چی؟ بریتیە لە cosine ی x، وایە؟ کە ڕەتی داتاشراوی سەرە ی sine ئەکاتە چی؟ داتاشراوی sine ئەکاتە cosine ی x بە توانی دوو، وایە؟ ژێرە کە ڕەتی داتاشراوی سەرە، داتاشراوی sine کردیە cosine ی x، ناقس، ئاگات لەو ناقسە بێت ئامان، ناقس کەوانە، ئەمجارە سەرە کە ڕەتی داتاشراوی ژێرە، سەرەی کەرتەکە چیە؟ سەرەی کەرتەکەمان بریتیە لە sine ی x. کە ڕەتی داتاشراوی ژێرە، ژێرەی کەرتەکەمان cosine ە، کاتێک کە داتاشراوەی وەرەگرین ئەبێ بە ناقسەن sine ی x. وتمان پێشووتر داتاشراوەی cosine ئەبێ بە چی؟ ئەبێ بە ناقسەن sine ی x. لە خوارەوە ئەڵێ ژێرە دوو، جا ژێرەکە cosine ە، بەس تەنها توانی دوو یەکەیت و تەواو، ئەڵێی cosine بە توانی دوو. خۆشەویستان. ئێستا تۆ داتاشراوەکەت کردووە وایە؟ تەنها ئەوە ماوە چی لێ بکەی بە سادەترین شێوە بینوسیت. با بزانین چۆن بە سادەترین شێوە ئەینوسین. cosine کەڕەتی ئەوە عەفو ئەوە cosine کەڕەتی cosine کەواتە وەڵامەکە ئەکاتە cosine بە توانی دووی x زائید بۆ زائید سەیرێکی من کەن cosine کەڕەتی cosine وەڵامەکە ئەبێ بە cosine دووجا ناقس کەڕەتی ناقس ئەبێ بە موجەب sine کەڕەتی sine ئەکاتە sine دووجای x لە خوارەوە چیمان هەیە ژێرە دووجا یعنی cosine دووجای x cosine دووجای x ئازیزانم خۆشەویستانی مامۆستا سەیری ئێرە بکەن لێرە با هەر لێرەوە ئەم یاسایەتان بۆ دروست کەمەوە ها ئا ئەمەتان بۆ دروست کەمەوە cosine دابەشی cos cosine دووجا دابەشی cosine دووجا چەند ئەکات ئەکاتە یەک وایە ئەکاتە یەک زائید ئەوە زائیدەکە sine دووجا لەسەر cosine دووجا ئەکاتە tan دووجا ئەها کەواتە ئەو یەکە لە کوێوە هات cosine دووجا لەسەر cosine دووجا ئەکاتە یەک sine دووجا لەسەر cosine دووجا ئەکاتە tan دووجای x و بمەوێ ئەمەتان بۆ دروست کەمەوە یەک لەسەر cosine دووجاکەتان بۆ دروست کەمەوە. ئێمە ڕێسایەکمان هەبوو لە پۆلی یانزە هاوئەنجامەکان مامۆساکان ئەگەر مامۆسا بەڕێزەکانی پۆلی یانزە گە پێیان وتبن sine دووجا زائید cosine دووجا ئەکاتە چەند ئەکاتە یەک sine دووجا زائید cosine دووجا ئەکاتە چەند ئەکاتە یەک ئەوە ئەکاتە یەک لە خوارەوە چیمان هەیە ئەکاتە cosine دووجا x ئاگاداری ئەو هاوئەنجامە بە ئەو یەکە لەوەوە دێت لە cosine دووجا زائید sine دووجاوە ئەکاتە یەک لە خوارەوە ژێرەکەمان نووسەوە کەواتە بە کوردی داتاشراوەی tan ئەکاتە یەک لەسەر cosine دووجا، ئەو یەکە لە داتاشراوی گۆشەکەوە دێت ئاگادار بە یەک لەسەر cosine دووجا یان ئەکاتە یەک زائیدەن tan دووجا کە ڕەتی داتاشراوی گۆشە. خاڵی چاودێریەکمان هەیە خوێنکارانی خۆشەویست خاڵی چاودێری پێنجمانەیە نووسراوە داتاشراوەی نەخشەی یەک لەسەر tan م بۆ بکە f ی x ئەزیزان f ی x یەکسان بێت بە یەک لەسەر tan ی x. چۆن داتاشراوەکەی وەرگرم؟ باشە. کورە تۆی لێ نەبی ماڵمان وێرانە. تا نەکاتە چی؟ تا نەکاتە sine لەسەر cosine. وایە تا نەکاتە sine لەسەر cosine. ئەی خوێنکارانی خۆشەویست یەک لەسەر tan چی ئەکات؟ تۆ tan ەکە بکە بە sine لەسەر cosine کە هەڵ ئەگەڕێتەوە ئەبێ بە cosine ی x لەسەر چی؟ لەسەر sine ی x. کەواتە tan بە تاقی تەنیا ئەکاتە sine دووجا لە sine لەسەر cosine بەڵام یەک لەسەر tan ئەکاتە cosine لەسەر sine. ئێستا ئەوە بوو بە یاسای چی؟ بوو بە یاسای دابەش. ئەمە سەرەی کەرتە و ئەمیشیان ژێرەی کەرتە. سەیرێکی من کە. یاسای دابەش ئەڵێ چی؟ ئەڵێ ژێرە کەڕەتی داتاشراوی سەرە و سەرە کەڕەتی داتاشراوی ژێرە بەینەکەشی ناقسە. کەواتە ئێستا تۆ ئیش لەسەر ئەو نەخشەیە ئەکەی نەوەکو لەسەر ئەمە ئازیزان باشە لەسەر ئەمەیان ئیش ئەکەی ئەڵێی f فەتحەی x یەکسانە بە کەرتێکی دوور و درێژ ئەکەیت ئەڵێی ژێرە ژێرەمان sine ی x ە تەواوە کەڕەتی داتاشراوی سەرە داتاشراوی cosine ئەکاتە ناقسەن sine ی x ئەکاتە چی خۆشەویستان ئەکاتە ناقسەن sine ی x بەینەکەی چی بوو بەینەکەی ناقس بوو ناقسەن ئەمجارە سەرە کەڕەتی داتاشراوی ژێرە سەرەی کەرتەکەمان cosine ی x ە کەڕەتی ژێرەی کەرتەکە sine ە کاتێک کە داتاشراوەکەی وەرەگرم ئەبێ بە cosine ی x لە خوارەوە ژێرە دووجا یاساکە ئەڵێ ژێرە دووجا کەواتە sine ی x هەمووی بەتوانی دوو ئێستا تۆ کرداری داتاشراوەکەت کردووە تەنها چیت لەسەرە ئەوەت لەسەرە کە سادە بە سادەترین شێوە بینوسیت. sine کەڕەتی sine ی کە ئەبێ بە sine توانی دووی x بەڵام چیش لە هەیە ناقسێکیش هەیە موجەب و ناقس ئەکاتە ناقس. ناقسەکە با بنووسینەوە cosine کەڕەتی cosine ئەکاتە cosine دووجای x وایە لە خوارەوە چیمان هەیە لە خوارەوە sine دووجای x مان هەیە خۆشەویستان. لێرە دیقەت بگرن ئەبێت زۆر زۆر وریابن لە ئیمتحانە ئەم وەڵامەی تیا نییە. ئەبێ زۆر ئاگادار بن. سەیرەکەی ناقسێک لێرە هەیە و ناقسێکیش لێرە هەیە. بە چی وەریان گرە؟ ناقسەکە بە هاوبەش وەرگرە. ئەوە تۆ ناقسەکەت بە هاوبەش وەرگرت. باشە؟ ئەمە سالبەکەت بە هاوبەش وەرگرت. چی مایەوە؟ بوو بە sine دووجای x cosine دووجای x. ئەی مامۆستا ئەو نێوانە چی بنووسم؟ بۆ ئەبێ ئەو نێوانە موجەب بنووسی؟ ئێ لەبەرئەوەی تۆ سالبەکەت بە هاوبەش وەرگرتووە، سالب کەڕەتی موجەب ئەکاتە سالب، سالب کەڕەتی موجەب ئەکاتە سالب. هەر کاتێک سالبێکت بە هاوبەش وەرگرت، پێچەوانەی نیشانەکان لە ناو کەوانەیا بنووسە. لە خوارەوەش چیمان هەیە؟ sine دووجای x مان هەیە. خۆشەویستان هێشتاش لە وزاریە ئەو وەڵامەی تیا نییە. هێشتاش لە وزاریە ئەو وەڵامەی تیا نییە. کەواتە ئاخیر وەڵام چی تیایەتی؟ ناقسەکە بنووسەرەوە. ئێستا پێمان وتن sine دووجا زاید cosine دووجا ئەمە هاوئەنجامە لە پۆلی نۆیا لە پۆلی یانزە خوێندراوە ئەکاتە یەک. sine دووجا زاید cosine دووجا ئەکاتە یەک. وە ژێرەکەش چیمان هەیە؟ ژێرەکەش sine دووجای x مان. کەواتە ئەمە بریتییە لە داتاشراوەی یەک لەسەر tan. نابێ لەبەری کەی. باشە لەوانەیە ئەو پێت بڵێ داتاشراوەی چیم بۆ بدۆزەرەوە ناقسەن یەک لەسەر tan م بۆ بدۆزەرەوە. کەواتە ئاوا بە ڕێساکان بۆی بکە و تەواو. نمونەیەکی تر لەسەر دابەش. لە ڕاهێنانەکانی شەڵا دابەش بە جوانی حلەکەین باشە ئەمە نمونەیەکی تر لەسەر دابەش نمونەی دووەمە خاڵی لە خاڵی چاودێری چوارە f x یەکسان بێت بە سێ x ناقسی حەوت و x توانی دوو ناقسێک ئەمە کام پرسیارەیە خاڵی چاودێری چوار خاڵی دووەمیەتی. خاڵی چاودێری چوار چەنەم دانەیانی دووەم دانانی. با بزانین چۆن داتاشراوەی ئەم نەخشەیە بدۆزمەوە. ئەم نەخشەیە دابەشە وایە؟ ئەم نەخشەیە دابەشە. ئەوە ژێرەی کەرتە و ئەوەی سەریش چییە؟ سەرەی کەرتە. مامۆستا سەیرێکی من کە با بزانم چۆن داتاشراوەکەیت بۆ وەرەگرم. ئەڵێم f فەتحەی x واتا داتاشراوەکەی یەکسانە بە. یاسای دابەش پێش ئەوەی من حلی بکەم ئێستا لەگەڵ منا ئەیڵێیتەوە ئەڵێی چی ئەڵێی ژێرە کەڕەتی داتاشراوی سەرە ئەچی ژێرە لێرە وەک خۆی دائەنێیتەوە ئەوە ژێرەمان دانایەوە کەڕەتی داتاشراوی سەرەی کەرتەکەم پێ بڵێ ئی ژمارەکە چییە لەبەرئەوەی ژمارەکە هیچی لەگەڵا نییە سفرە داتاشراوی x یش چەنە داتاشراوی x یش یەکە کەواتە تەنها چی ئەمێنێتەوە تەنها سێ ئەمێنێتەوە ئەمە داتاشراوەی سەرەی کەرت ناقس کەوانە. ئەم جارە ژێرە داتاشراوی سەرە ئەم جارە سەرەت کەڕەتی داتاشراوی ژێرە سەرەی کەرتەکەمان وەک خۆی بنووسینەوە بە سێ x ناقسی حەوت کەڕەتی داتاشراوی ژێرەی ئەکەم داتاشراوی ژێرە ئی ژمارە چیە ئی ژمارە سفرە. ئەم x ەش توانی لەسەرە کەواتە توانەکە دێتە خوارەوە و یەک دانەشی لێکەمەوێتەوە دوو یەکی لێکەم کەیتەوە کاتە یەک. ئەوە ئێستا چی بوو ژێرە داتاشاوی سەرە سەرە داتاشاوی ژێرە باشە بە قوربان لە خواریشەوە ئەڵێین x دووجا ناقس یەک و ژێرە بە توانی دوو. ئێستا کانە کرداری چیمان ماوە؟ تۆ داتاشراوەکەت کردووە تەواو هیچ داتاشراوێکی تر وەرناگریتەوە تەنها ئەوەت لەسەرە کە سادەی بکەیت چۆن سادەی ئەکەیت؟ بینی ئەم دوانە کەڕەتە وایە و بینی ئەم دوانەش کەڕەتە ئەم سێیە کەڕەتی هەردووکیان ئەکەیت سێ کەڕەتی x دووجا ئەکاتە سێ x دووجا سێ کەڕە ناقس یەک ئەکاتە ناقسەن سێ ناقسەکە واز لێ بێنە ناقس کەوانە ئەو ناقسە واز لێ بێنە ئەم دوو x ەش کەڕەتی هەردووکیان کە دوو x کەڕەتی سێ x ئەکاتە شەش x بە توانی دوو و دوو x کەڕەتی ناقس حەوتی کە ئەکاتە 14 x. دوو کەڕەتی سێ ئەکاتە شەش x کەڕەتی x x دووجا دوو کەڕە حەوت 14 x ەکەش وەکو خۆی لە خوارەوە چی دووجا ژێرە دووجا x دووجا ناقسی یەک بە توانی دوو. با زۆر تەختەکە پیس نەکەین بۆ خوارەوە هەر لێرە کردارێکی تر ئەکەین ئەم ناقسە زەربی ناوەوە ئەکەین ئاگادار بە ئەو ناقسە ناقسی یاساکەیە زەربی ناوەوە ئەکەین ناقس کەڕەتی شەش ئەکاتە ناقسەن شەش وایە ناقس کەڕەتی ناقس ئەکاتە موجەب ئینجا کانە چیمان هەیە سادەکردنمان هەیە کامە و کامە لە یەکترە چن کامە و کامە توانەکانیان وەکو یەکە سێ x دووجا و ناقسەن شەش x دووجا لە یەک دەچن سێ x دووجا هەر ئەوە بڵێ توانی دووەکە بنووسەرە وەکو خۆی ئەو توانی دووەکەمان وەکو خۆی نووسیەوە سێ ناقسی شەشی بکە و یەکسەر وەڵامەکە ئەکاتە ناقسەن سێ سێ ناقس شەش ئەکاتە ناقس سێ زائیدەن 14 x ەکە وەک خۆی زائیدەن 14 x ەکە وەک خۆی و ئەو ژمارەش بە تەنیا وەکو خۆی ناقسەن سێ لە خواریشەوە x دووجا ناقس یەک بە توانی دوو ئەمە بریتە لە ئەنجامی داتاشراوەکەی لەوە سادەتر ناکرێت چونکم توانی دوو توانی یەک ژمارە. وانەی دوو بۆ سێ ئەمە لە وێژەیەکان ئێستا ئاگادار بن ئەمە ئی دوانزەی زانستیە بەشی سێ لە دوانزەی زانستی. ئەمە ڕێسای چیمان خوێن x ێک کە توانی لەسەر بێت ڕێسای دابەش ڕێسای لێکدان چیشمان ڕێسای گەر ژمارە بە تەنیا بۆ داتاشراوەکەی سفر بوو بەوانەمان خوێند دێینە سەر ڕێسایەکی تر خۆشەویستان ڕێسەی نەخشەی توانی کاتێک نەخشەیەکمان هەبێت توانی لەسەر بێت باشە نەخشەکەمان توانی لەسەر بێت ڕێسایەکی ترمان هەیە ڕێسای چی پێ ئەڵێن نەخشەی توانی نەخشەی توانی مەبەستمان x x و هین نیە هەر نەخشەیەک بێ توانی لەسەر بۆ منە f ی x ێکت هەبێت سەیرێکی من کە ئەمە نەخشەیەک بێت لێرە نەخشەیەکت بێت باشە توانی لەسەر بێت گریمان توانەکەمان ئێنا با ئەم نەخشەیە ناو کەوانەکە بریتی بێت لە g x خۆشەویستان چۆن داتاشراوی ئەم نەخشەیە ئەدۆزیتەوە کە توانی لەسەر بێت سەیری وەڵامەکە بکە ئەم توانە ئەگەر بمەوێت داتاشراوی ئەوە وەربگرم ئەگەر نەخشەیەک توانی لەسەر بۆ ئەم ڕێسایە ئاگادار بن ڕێسایەکی زۆر زۆر گرنگە ئەبێ ئیتیمامێکی باشی پێ بدەیت. توانەکە دێنیتە خوارەوە، باشە توانەکە دێنیتە خوارەوە، ئەوە توانەکەمان هێنایە خوارەوە. پاشان یەک دانە لە کەوانە توانەکە کەم بکە، توان ناقسەن یەک جار یەکەم جار ناو کەوانەکەمان وەک خۆی نووسیوەتەوە. کەواتە ئیشمان چییە؟ توانەکە دێنینە خوارەوە. یەک دانە لە توانەکە کەمەکەیتەوە ئینجاکانە ئاگاداربە لە دەرەوە کڕەتی داتاشراوی ناو کەوانەکە یەکەین ناو کەوانەکە g نییە ئەڵێین کەڕەتی داتاشراوی ناو کەوانەکە g فەتحەی x ە ئەگەر بیکەم بە کوردی توان بۆ خوارەوە توان بۆ خوارەوە ئەمە ناو کەوانە وەکو خۆی توان چی لەکەم ئەم توانە ناقسی یەکی ئەکەم و کەڕەتی داتاشراوەی ناو کەوانەکەی ئەکەم ناو کەوانە باشە بە قوربان ئەمە پێی ئەڵێن ڕێسای نەخشەی توانی جا لێرە بینوسم جوانترە بۆی لەوێ نمونە بنووسم ڕێسای نەخشەی توانی چۆنە مەسەلەن ئەگەر چی لەسەر بوو ئەمە توان بوو ئێرەش چی بوو نەخشەیەک بوو. نەخشەیەک بوو. داتاشراوەکەی چۆنە؟ ئەم توانە دێنینە خوارەوە، ئەوە توانەکە دێنینە خوارەوە، ناو کەوانەکەوە خۆی دەنووسینەوە، نەخشەکە هەر شێک بوو بینووسەرەوە، ئەو توانە کەمی یەکی ئەکەین کە ڕەتی داتاشراوەی ناو کەوانەکە. باشە بە قوربان با بین لێرە پرسیار حلکەین باشترە. دەسم باشترە نووسێ لێرە. دەی یەڵا. دەی خۆشەویستان وتمان ئەمە ڕێسای نەخشەی چی بوو؟ ڕێسای نەخشەی توانی بوو. با نمونەیەک بدۆزینەوە لێرە. نمونەی حەوت حلەکەین لە نمونەی حەوتان با بۆ حلکەم وای یەکسانە وای یەکسانە بە چی نووسراوە؟ نووسراوە ئێکس توانی دوو زائیدەن یەک ئێکس توانی دوو زائیدەن یەک هەمووی بەتوانی سێ هەمووی بەتوانی سێ. ئەڵێ چیم بۆ بدۆزەرەوە؟ ئەڵێ داتاشراوەکەیم بۆ بدۆزەرە داتاشراوە کەی. دەی ئەزیزانم دەی خۆشەویستانم با بین بەیەکەوە ئەو داتاش ئەمە وەکو کام نەخشە وایە؟ وەکو ئەو نەخشەی وایە. توانەکە دێنیتە خوارەوە دانەیەک لە توانەکە کەمەکەیتەوە کە ڕەتی داتاشراوی ناو کەوانەکە یەکە یعنی ئەو ناو کەوانە داتاشراوەکەی وەرەگری لێرە دای ئەنی. کەواتە ئێساکانە ئەمە نەخشەیەکەو توانی لەسەرە وایە؟ سەیری وەڵامەکە بکە ئەڵێین وای فەتحە یەعنی داتاشراوەکەی ئەو توانە دێنینە خوارەوە ئەوە توانەکەمان هێنایە خوارەوە یەک دانە لەو توانە کەمەکەینەوە ئەڵێن سێ ناقسی یەک ناو کەوانەکە وەک خۆی نووسینەوە کە ڕەتی ئەمان زۆر مهمە نابێت لە بیرت چێت داتاشراوی ناو کەوانەکە لێرە ئەنووسیت ئی ژمارەکە سفرە ئی ئێکس توانی دووەکە ئەکاتە دوو ئێکس بە توانی یەک زائیدەن سفر. داتاشراوی ژمارەکە سفرە هی ئێکس دووجاکەش دەکاتە دوو ئێکس ئەوە داتاشراوی ناو کەوانەکەی ئینجا ئەبێ بە چی؟ ئێکس دووجا زائیدەن یەک سێیەکی لێ بڕوا ئەبێ بە دوو سێ کە ڕەتی دوو ئێکسی بکە ئەکاتە شەش ئێکس بۆ ناتوانم ئەوە زەڕبی ناو کەوانەکە بکەم لەبەر ئەوە توان هەیە کە ئەو توانەم کردەوە لە وزاریا ئەگەر ئەو وەڵامەی تیا بوو هەڵیبژێرە ئەگەر ئەو وەڵامەی تیا نەبوو ئەو توانە ئەکەیتەوە ئەنجا شەشەکە کە ڕەتی ناو کەوانەکە ئەکەیت. باشە خۆشەویستان با بزانین ئەمە ئەمە گرنگە ئەمە زۆر زۆر گرنگە بۆ زانینتان. f x یەکسانە بە ساینی x بە توانی دوو ساینی x بە توانی دوو چۆن داتاشراوەکەی بدۆزمەوە بەڵام پێش پێش هەموو شتێک ئەبێت تۆ ئەم دووسێ هینە بزانی ساین دووجای ئێکس زائیدەن کۆساین دووجای ئێکس ئەکاتە یەک ئەمانە هاو ئەنجامن خوێنکارانی خۆشەویست زۆر ساڵ لە ئیمتحانی وزارەت تۆ داتاشراوەکەی وەرەگری کە سەیرەکەی نازانی وەڵامەکەی تیا نییە کەواتە ئەبێ ئەو هاو ئەنجامانەی تیا بەکاربێنی کە هاو ئەنجامەکانت تیا بەکارهێنا ئەو کاتە وەڵامەکەت ئاسانە بێت ئەمە یەکەمیان باشە ئەگەر هەشمانە ساینی دوو ئێکس ئەکاتە چی؟ ساینی دوو ئێکس ئەکاتە دوو ساینی ئێکس کۆساینی ئێکس کەواتە کە لە ئیمتحانە دوو ساینی ئێکس کۆساینی ئێکست هاتە بەرچاو کراوە بە ساینی دوو ئێکس ئەوە هاو ئەنجامەکەیەتی باشە ئەزیزان ئەنجا ئەمە بۆ بۆ ئەو شێوەیە ئەگەر هەمان بوو کۆساینمان هەبوو کۆساینی دوو ئێکسمان هەبوو ئەبێ بە چەند بەشەوە ئەبێ بە سێ بەشەوە خۆی ساینی دوو ئێکس یەک دانەی هەیە دوو ساینی ئێکس کۆساینی ئێکسی هەیە کۆساین ئێکس بەڵام کۆساینی دوو ئێکس سێ هاوئەنجامی هەیە یەکێکیان ئەڵێی کۆساین دووجای ئێکس ناقسی ساین دووجای ئێکس یەکێکی تریشیان ئەڵێی یەک ناقسی دوو ساین دووجای ئێکس و ئەوەی تریشیان ئەڵێی دوو کۆساین دووجای ئێکس ناقسیە کەواتە تۆ ئەبێ ئەو هاوئەنجامانە وەکو گوڵ بزانیت باشە لەم لایڤەیا هیوادارم ئەم هاوئەنجامانە باش بزانیت هاوکاری دەکا بە وانەکانی تر. ساین دووجا زاید کۆساین دووجا ئەکاتە چەند؟ ئەکاتە یەک. ساینی دوو ئێکس ئەکاتە دوو ساینی ئێکس کۆساینی ئێکس. کۆساینی دوو ئێکس سێ هاوئەنجامی هەیە. کۆساینی دووجا ناقس ساینی دووجا یەک ناقسی دوو ساین دووجای ئێکس و دوو کۆساین دووجای ئێکس ناقسی یەک. ئەمە هاوئەنجامەکانیانن. باشە بەقوربان ئەمانە ئەبێت بزانی. ئەبێت بیان زانی. باشە چۆن داتاشراوەی ئەمە وەربگرم؟ بڕواکەن ئێوە ئێسا گەر ئێوە بن یەکسەر ئەڵێن ئەکاتە کۆساین دووجای ئێکس ئەڵێن داتاشراوی ساین ئەکاتە کۆساین دووجای ئێکس هەر کاتێک ئەو ساینە توانی لەسەر بووی حسابی ئەم یاسایی بۆ ئەکەیت توانەکە دێنیتە خوارەوە و نەخشەکەوە خۆی نووسیتەوە دانێکی لێکەمەکەیتەوە کەڕەتی داتاشراوی ناو کەوانەکە یەکەیت کەواتە ئێستا ئەمە. وەک وایە ئاوا بەو شێوەیە نووسرابێت sine ی x هەمووی بە توانی دوو. باشە بە قوربان ئێستا چۆن داتاشراوەکەی وەرگرم؟ ئەڵێم f فەتحەی x یەکسانە. توانەکە دێنمە خوارەوە، ئەوە توانەکەمان هێنایە خوارەوە. باشە ناو کەوانەکە وەکو خۆی بنووسەرەوە، دوو ناقسی یەک ئەکاتە چەند؟ ئەکاتە یەک. یەک دانەمان ماوە کە ڕەتی چی ئەبێ بکەین خۆشەویستان؟ کە ڕەتی داتاشراوی ناو کەوانەکەی ئەبێ بکەین. داتاشراوی sine چیە ئی ناو کەوانەکە؟ ئەکاتە cosine ی x. کەواتە ئاخیر وەڵام بوو بە چی؟ ئەگەر تەواو ئەبوو بە دوو sine ی x cosine ی x. سەیرکە لە ئیمتحانی وزاریا سەیرکە ئەگەر لە هەڵبژاردنەکانا ئەم پرسیارەی تیا بوو ئەوە خێر عەلا خێر ئەم وەڵامەی تیا بوو هەڵیبژێرە ئەگەر ئەو وەڵامەی تیا نەبوو ئەها sine ی دوو x دەکاتە چی؟ ئەکاتە دوو sine ی x cosine. کەواتە لە شوێنی دوو sine ی x cosine ی x ەکە چی ئەنووسی؟ sine ی دوو x ئەنووسی. کەواتە یەکسەر ئەڵێم ئەوە بریتییە لە sine ی دوو x. باشە بە قوربان. باشە با بێین cosine دووجایەکیش حەلکەین. f یەکسان بێت بە cosine دووجای x. با داتاشراوەی ئەوەش بدۆزینەوە. داتاشراوەکەی. داتاشراوەکەی. دەی فەرموون. وتم ئەمە وەک وایە چۆن نووسرابێت؟ وەک وایە ئاوا نووسرابێت، نەخشەیەک بێ و چی لەسەر بێت؟ توانی لەسەر بێت، واتە حسابی چی بۆکەم؟ توانی بۆکەم. cosine ی x بە توانی دوو. چۆن داتاشراوەکەی وەرگری؟ دەی ئەزیزانم، دەی ئەڵا ماڵەکەم. دووەکە دێنینە خوارەوە، ئەوە دووەکەمان هێنایە خوارەوە، ناو کەوانەکە وەکو خۆی بنووسەرەوە، باشە cosine ی x ەکە وەکو خۆی بنووسەرەوە. یەک دانە لە توانەکە کەم کەرەوە کاتە یەک کە ڕەتی ئاگاداری ئە ئەمە بە داتاشراوی ناو کەوانە. داتاشراوی چی خوێنکارانی خۆشەویست؟ ناو کەوانە. داتاشراوی cosine چی ئەکاتە ناقسەن sine ی x. کەواتە وەڵامەکە بوو بە چی؟ ناقس کەڕەتی دوو کەواتە بوو بە ناقسەن دوو sine ی x cosine ی x. ئەوە داتاشراوەی بریتیە لە چی؟ بریتیە لە داتاشراوەی cosine دووجا کە لە زۆربەی پرسیارەکانە ئەم ئەم داتاشراوەی cosine دووجای تیا خۆشەویستان داتاشراوی cosine دووجا کاتە ناقس دوو sine ی x cosine ێک ئەگەر لە ئیمتحانە ئەم وەڵامەشی تیا نەبوو دوو sine ی x cosine ی x ەکە وەک ئەوە دوو sine ی x cosine x ەکە چیە نووسی لە شوێنی sine ی دوو x نووسی ناقسەکە وەک خۆی نووسی با لێرە بنووسین ناقسەکە وەک خۆی نووسیەوە لە شوێنی دوو sine ی x cosine ی x نووسم sine ی دوو x. با tan ێکیشتان بۆ حلکەم tan کە توانەکەی دوو بێت. Tan tan ی x بە توانی دوو ئەمە وای یەکسان بێ بە ئەم نەخشەیە با توانی دوو نەبێت با توانی سێ بێت. وریا بە ئەمە ئەم لەسەر x ەکە نیە لەسەر گۆشەکە نیە ئاوە لێکی جیا بکەنەوە ئەگەر نووسرابوو tan ی x بە توانی سێ ئەوە ئاگاداری ئەوە بە و ئاگاداری ئەوەش بە با هەردووکیانتان بۆ حلکەم لێرە ئەم پرسیارە هەردووکتان بۆ حلکەم بۆی لێتان تێک نەچێت لە ئیمتحاندا y یەکسان بێت بە tan ی x هەمووی بە توانی توانی x بە توانی سێ ئەمان مامۆستا ئەمان چۆن حلکەم و ئەوەیان چۆن حلکەم خۆشەویستان وتمان سەیرێکی من کەن با ئەوەتان بۆ بنووسمەوە y یەکسانە بە tan ی x هەمووی بە توانی سێ. ئەمە نەخشە نەخشەیەکی توانیە کەواتە ئەتوانم بیکەم بە ئەو شێوەیە وەک ئەم شێوەی لێ بکەم ئەم سێیە بۆ هەموو کەوانەکەیە باشە و tan ەکەش وەک خۆی بنووسمەوە ئەوە tan ی x ەکەمە خۆ کەواتەوە بوو بن هەر کاتێک sine و cosine و tan توانیان لەسەر بۆ ئەوە حساب بکە یاسای کەوانەن واتە ئەو یاسایەن یاسای کەوانەن توانەکە دێنیتە خوارەوە دانەی لە توانەکە کەمەکەیتەوە کەڕەتی داتاشراوی ناو کەوانەکەی ئەکەی ئەمیش بە هەمان شێوە وایە ئەم سێ دێنیتە خوارەوە باش ئێستا داتاشراوەکەی بێ بەچی سێەکە دێنیتە خوارەوە tan ی x ەکە وەک خۆی بنووسەرەوە بەتوانی بۆ کەڕەتی داتاشراوی ناو کەوانەکە خۆشەویستان چەند جارمان چەند یاسامان هەبوو بۆ داتاشراوی ناو tan. دوو یاسامان هەبوو یەکیان ئەیکردە یەک لەسەر cosine دووجا یەکیشیان ئەیکردە یەک زائیدەن tan دووجا وابوو تۆ لێرە لە ئیمتحانی وزاریا کامیان بوو بینوسە کامیان بوو بنووسە کەواتە داتاشراوی tan ئەکاتە چی ئەکاتە داتاشراوی گۆشەکە کە یەکە لەسەر cosine دووجای x ئەوە بریتییە لە داتاشراوی ناو کەوانەکە. کەواتە ئێستا ئەگەر زیاتر دەستکاری بکەم بمەوێت زیاتر دەستکاری بکەم سێیەکە وەک خۆی هەڵمەوە tan ەکە ئەبێ بە چی؟ ئەبێ بە sine لەسەر cosine. ئەبێ بە sine ی x لەسەر cosine ی x. چیان لەسەرە؟ هەردووکیان دوویان لەسەرە. کەڕەتی. یەک لەسەر cosine دووجای x. ئینجا کانە سەرە زەربی سەرەی ئەکەی کەرتی یەکەم سێ sine دووجای x کەڕەتی یەک ئەکاتە سێ sine دووجای x cosine دووجا کەڕەتی cosine دووجا ئەکاتە cosine سێجای x. ئەوە بریتییە لە داتاشراوی tan بە توانی سێ. کەواتە یاسای کەوانەی بۆ بەکاردێنین. مامۆستا ئەمەش دەبێت کەوانەی بۆ بەکاربێنم ئەمە غەڵەتە ئەگەر ئەمەیان نەڵێی ئاوا ئەکات بڵێی tan ی x بە توانی سێ ئەوە غەڵەتە ئاگادار بە ئەوە هەر یەکسەر داتاشاوەکەی بۆ وەرەگری یەکسەر سەیری من کە ئەکاتە داتاشاوی بابین لێرە بینوسین بابین لێرە بینوسین ئەڵین y یەکسانە بە tan ی x x ەکە بە توانی سێ ئەنی گۆشەکە بە توانی سێ سەیری y فەتحەکە ئەکاتە چی؟ ئەکاتە وتمان داتاشراوی tan ئەکاتە چی؟ دوو شێوە ئەکات ئەکاتە یەک زائیدەن tan دووجای x توانی سێ کەڕەتی داتاشراوی گۆشەکە داتاشراوی گۆشە گۆشەکە x توانی سێ داتاشراوەکەی ئەکاتە سێ x توانی دوو ئەمە یەکەمیان ئەگەر سەیرکە لە ئیمتحانا سەیرکە ئە بەو شێوەیە نووسکرابوو تۆ بەو شێوەیە بیکە ئەگەر بەو شێوەیە نەکرابوو دیارە لەسەر شێوەی دووەم کراوە بە کەرتەکە کراوە دە کەرتەکە ئەڵێ چی ئەڵێ داتاشراوی گۆشەکە لەسەر cosine دووجا داتاشراوی گۆشەکە سێ x توانی دووە و ژێرەی کەرتەکە وتمان ئەڵێین cosine دووجای x توانی سێ گۆشەکە وەک خۆی نووسێتەوە ئاگادار بە باشە بە قوربان. کەواتە ئەوە یاسای بریتی بوو لە داتاشراوی tan. داتاشراوێکی ترمان هەیە بۆ ڕەگ. بۆ ڕەگ ئەتوانین یاسایەکی بچکۆلۆکە هەیە ڕێسای داتاشراوی ڕەگی دووجا بەس ڕەگەکە بەو شەرتە ڕەگەکە دووجا بێگە سێجا ئەوانە بوو وتمان ئەیخەیتەوە سەر شێوەی توانی n ەکە. سەیریکە ڕێسای ڕەگی دووجا چۆنە؟ ڕێسای داتاشراوە بۆ ڕەگی دووجا. خوێندکارانی خۆشەویست ڕێسای ڕەگی دووجا بۆ دا بۆ ڕێسای داتاشراوە بۆ ڕەگی دووجا بەس بەو شەرتە ڕەگەکە ڕەگێکی دووجا بێت مەسەلەن چۆن؟ سەیرێکی من کەن لێرە ئەگەر بۆ نمونە f ی x ێکت هەبێت نووسرابێت ڕەگی ئەها لێرە دوو بێت هیچ نەنووسرابێت یعنی دووە نەخشەیەک لە ناو کەوانەکەیا هەبێت بەو شێوەیە داتاشراوەکەی وەرگرە ئەڵێی f فەتحەی x یەکسانە کەرتێک ئەکەیت باشە چی ئەکەیت زۆر زۆر بەکاردێ ئەوە ئاگادار بە لە پرسیارەکانە دوویەک دائەنێیت وەکو خۆی ڕەگەکە ئەنووسیتەوە باشە ئەزیزانی من واتە لە بەردەمی ڕەگەکە لە ژێرەوە دوویەک دائەنێیت و هیچی تر و لە سەرەی کەرتەکە داتاشراوی ناو ڕەگەکە ئەنووسی داتاشراوی چی ئەنووسی داتاشراوی ناو ڕەگەکە ئەنووسی کەواتە لێرە ڕێساکەی چۆنە دوو ئەمە وەک خۆی وەک خۆی ئەلێرەش داتاشراوەی ناو ڕەگ. باشە ئەزیزانم ئەوە بەس تەنها بۆچی ڕاستە بۆ ڕەگی دووجار ڕاستە. پرسیار زۆرە لێرە پرسیار زۆر زۆرە لەسەر ڕەگ. Example ێکتان با بۆ خۆم بۆ حلکەم f ی x یەکسانە بە ڕەگی دووجای ناقسەن x توانی دوو زائیدەن شەش x ناقسی sine ی x. خۆشەویستانم چۆن بتوانم داتاشراوی ئەم ئەم ڕێگەیە وەربگرم ئەزیزان زۆر زۆر ئاسانە سەیرێکی من کەن ئەڵێن f فەتحەی x یعنی داتاشراوەکەی یەکسانە بە دوو یەک دا ئەنێم ڕەگەکە وەکو خۆی ئەنووسمەوە کەواتە دوو یەک لە بەردەمی ڕەگەکە و ناو ڕەگەکە وەکو خۆی ناقسەن x دووجا زائیدی شەش x ناقسی sine ی x باشە ئەزیزان ئەوە ناو ڕەگەکەمان وەکو خۆی نووسیەوە دوو یەکمان لە بەردەمی دانا ئەوە لە ژێرەی ڕەگەکە ئەی لە سەرێ ڕەگەکە داتاشراوی ناو ڕەگەکە وەرەگری ئەو ناقسە بنووسەرەوە داتاشراوی x دووجا دووەکە دێتە خوارەوە و یەک دانەی لێ کەمەبێتەوە زائیدەن داتاشراوی x یەک ئەکات شەش کەڕە یەک هەر ئەکاتەوە شەش ناقسەن داتاشراوەی sine ئەکاتە cosine ی x ئەگەر سادەکردن نەبوو بیکە نەبوو ڕێک هەڵی بژێرە و کۆتایی. باشە بە قوربان. باشە ئێستا ئەگە پرسیارێکت بەمێ f ی x یەکسانە بێ بە. ڕەگی دووجای sine دووجای x ناقسی پێنج. چۆن داتاشراوەی ئەوەمان بۆ وەرگری؟ ئێستا من پێم وتی پێم وتی sine دووجا چۆن ئەکرێت؟ ئەبێ sine دووجا حسابی ناو کەوانەی بۆ بکەی وایە sine ی x بەتوانی دوو ئەمە داتاشراوەکەی ئاوا وەرئەگیرێت ئی sine خۆی ئی دووجاکە دووەکە دێتە خوارەوە وابوو ناو کەوانەکە وەکو خۆی یەک دانەی لێ کەمەکەینەوە ئەوە دووە وە کەڕەتی داتاشراوی ناو کەوانەکە داتاشراوی sine چیە ئەکاتە cosine x وتیشمان دوو sine ی x cosine ی x هاوئەنجامەکەی بریتیە لە sine ی دوو x کەواتە ئەگەر بمەوێت داتاشراوی ئەوە بکەم کەرتێک ئەکەم باشە لەبەرئەوە ڕەگی دووجایە دوویەک دا ئەنێم لە بەردەمی ڕەگەکە وەکو خۆی ئەینووسمەوە ناقسەن پێنج لە سەرەی کەرتەکە داتاشراوی ناو ڕەگەکە وەرەگری داتاشراوی sine دووجا چۆن ئەکرێت ئەم دووە دێتە خوارەوە یەک دانەی لێ کەمەبێتەوە لە توانەکە وە کەڕەتی داتاشراوی ناو کەوانەکە یەکەی ناو کەوانەی sine ە کەواتە داتاشراوەکەی ئەبێ بە cosine ی x. ناقسی داتاشراوی ژمارەش بریتیە لە سفر. خۆشەویستان سەیرێکی من کەن لێرە. بە پێی هەڵبژاردنەکانی وزاریە ئەگەر لە هەڵبژاردنەکانی وزاریە لە سەرەی کەرتەکە sine ی دوو x ی تیا بوو تۆش دوو sine x cosine x ەکە ئەکەی بە چی ئەکەی بە sine ی دوو x. بەڵام ئەگەر تێشیا نەبوو ئەو دووە لەگەڵ چیا ڕۆشتوە ئەو دووە لەگەڵ ئەوەیا ڕۆشتوە کەواتە سەرەی کەرتەکە sine ی x cosine ی x لە خوارەوەش sine دووجای x ناقسی پێنج. باشە ئەزیزانم ئەوەش بریتی بوو لە داتاشراوەی ڕەگ بەڵام ڕەگەکە چی بێت؟ ڕەگی دووجا بێت. ڕێسایەکی تر ئەخوێنین لێرە. ڕێسایەکی ترتان پێ ئاشنا ئەکەم ڕێسای exponential ئەها e بەتوانی نەخشە بێت لێرە باشە e بەتوانی نەخشە بێت سەیرێکی من کەن با وا بیکەین با لێرە یەکەم جار با هێمایەک بێت حەزەکەی با u بێت ئەمە نەخشەیەکمان هەبێت. Exponential با بزانین نەڵێی داتاشراوی e ئەکاتە سفر داتاشراوی e ژمارەیە ئەها نەخشەی لەسەر بێت سەیرێکی من کەن داتاشراوەکەی چۆناییە وەڵامەکە ئەڵێی f فەتحەی x e یەکە وەکو خۆی ئەنووسیتەوە e بەتوانی هەر شتێک بوو خۆشەویستان e هەر شتێک بوو توانەکەی وەکو خۆی بینوسەرەوە بەڵام لەبەردەمی داتاشراوی توانەکەی وەرگرە باشە ئەو ئەو توانەی کە کەوتۆتە پشتی یەکەوە کەواتە u فەتحە کەواتە ئەگەر بۆتان بکەم بە کوردی داتاشراوەی e چیە؟ ئەوە لێرە ئەڵێم داتاشراوەی توان و e یەکە وەک خۆی. باشە بە قوربان e بە توانەکە وەکو خۆی نووسیە بەڵام یەک ئیش ئەکەی هیچی تر ناکەی تەنها لە بەردەمی داتاشراوی توانەکە ئەنووسیت. باشە بە قوربان ئەگە ئێستا example ێکتان بۆ بنووسم ئەڵێم f ی x یەکسان بێ بە e بە توانی ناقسن سێ x دووجا زائیدەن شەش x زائیدەن یەک. یەکێکتان پێمان بڵێ چۆن داتاشراوەی ئەم e یە وەرگرم؟ ئەمە exponential خۆی ئەگەر ئەوەی لەگەڵا نەبوویا بەس e بوویا داتاشراوەکەی سفری ئەکرد چونکم e ژمارەیە وەنیە؟ بەڵام لێرە ئێساکانە بووە بە e بەتوانی نەخشەیەک. سەی داتاشراوەکەی چۆن وەرەگیرێ؟ خۆشەویستان ئەڵێم f فەتحە یەکسانە. داتاشراوەی توانەکە بێنە لەبەردەمیا دایبنێ کەواتە داتاشراوی توانەکە ئەبێ بە چی؟ دوو کەڕەتی ناقس سێ ئەبێ بە ناقسەن شەش x بە توانی یەک زائیدەن شەش کە داتاشراوەی x یەکە شەش کە ڕێگە کاتە شەش داتاشراوەی ژمارەش سفرە و یەکە وەکو خۆی ئەنووسیتەوە تەنها داتاشراوەی توانەکە لە بەردەمی ئەنووسیت یەکە وەک خۆی ئەنووسیتەوە ناقسەن سێ x دووجا زائیدەن شەش x کۆی یەک. باشە ئەزیزانم ئێستا گە بێم example ێکی ترتان بۆ حل کەم f ی x یەکسان بێت بە e بەتوانی x. ئێ مامۆسا ئەوە داتاشراوەکەی هەر خۆی ئەکاتەوە f فەتحەی x هەر خۆی ئەکاتەوە بۆ مامۆسا چونکم داتاشراوی توانەکە یەکە و ناژنووسرێ باشە ئەزیزان کەواتە داتاشراوی توانەکە یەکە و ناژنووسرێت ئەمە بریتی بوو لە داتاشراوەی چی e. ڕێسایەکی ترمان هەیە ڕێسای ln ڕێسای داتاشراوە بۆ ln. مۆلن. دەی ماڵەکەم ئەم نەخشەیەکمان هەبێ مەسەلەن f ی x یەکسانە بە ln ی u ئەم u ە نەخشە بێت باشە چۆن ڕێسای لێ ڕێسای داتاشاوە بۆ ln ئەزانیت ئەڵێی f فەتحەی x یعنی داتاشراوەکەی یەکسانە بە کەرتێک بکە خۆشەویستان چیەکەیت کەرتێک بکە هەندێک لە مامۆساکان ئەڵێن یەک لەسەر بەردەمی ln یەک لەسەر بەردەمی ln کەڕەتی داتاشراوەکەی داتاشراوەی بەردەم ln باشە یەعنی بە کوردی چی u فەتحە u فەتحە ئەمە ئەبێ بە داتاشراوەی ln و ئەشتوانی چی بکەیت ئەشتوانی بەو شێوەیە بکەیت ئەشتوانی بڵێ یەک لەسەر بەردەمی ln کەڕەتی داتاشراوەکەی ئەشتوانی بڵێ بەردەمی ln ەکە لە خوارەوە بنووسیت و لە سەرەی کەرتەکە داتاشراوی بەردەمی ln ەکە بنووسی باشە ئەزیزانم کەواتە هیچ فەرقی نییە ئەمە گە بیکەین بە کوردی داتاشراوی بەردەمی ln و لە خوارەوە بەردەمی ln ئاگادار بە ئەوەی سەرەوە داتاشراوەکەیەتی. ئێستا ئەگەر example ێکتان بەمێ بڵێم f ی x یەکسانە بە مەسەلەن نووسرابێ ln ی x توانی دوو ناقسی شەش x داتاشاوەی ئەم نەخشەیەمان پێ بڵێن ئەڵێن f فەتحەی x یەکسانە بە باشە کەرتێک ئەەکەین لەبەر ئەوە ln ە لەبەر ئەوە چییە لەبەر ئەوە ln ە ئەچین داتاشراوەی داتاشراوەی بەردەمی ln ەکە لە سەرەی کەرتەکەدا ئەنێن داتاشراوەی بەردەمی ln ەکە ئاوا ئەکات ئەکاتە دوو x ناقسی شەش کە ڕێیەک ئەکاتە شەش ئەوە داتاشراوی بەردەمی ln ەکە ئەی لە ژێرەی کەرتەکە ln ەک بەردەمی ln ەکە وەک خۆی نووسینەوە x دوو جا ناقسی شەش x سادەکردن هەبوو بیکە نەشبوو ئەوە خواحافیزی بەوە. example ێک بە ئەم دوو ڕێسانە هەردووکیان تێکەڵاو کەم ln و یەکەتان هەردووکیان بۆ بۆ تێکەڵاو کەم یان ln و ڕەگ بۆی بۆی باشتر لە ڕێسای ln تێبگەن f ی x یەکسانە بە ln ی خۆشەویستان ln ی چی؟ ln ی ڕەگی x ناقسی یەکمان هەبێت باشەوە چۆن داتاشراوەی ئەمە وەرگرم چۆن داتاشراوەی ئا ئەم نەخشەیە وەربگرم وتمان سەیری وەڵامەکە بکە ئیتر تۆ هەقی ناو ڕەگ و ئەم شتانەت نەبێت سەرەتا لە دەرەوە چی هەیە لە دەرەوە ln هەیە کەواتە تۆ ئەبێ ڕێسای چی بۆ بەکاربێنی ڕێسای ln ی بۆ بەکاربێنی ڕێسای ln چۆن بەکاردێت سەیریکی منکە ڕێسای ln ئەڵێ داتاشاوەی بەردەمی ln ەکە لە خوارەوە بەردەمی ln ەکە کەواتە تۆ بچۆ کەرتێکم بۆ بکە باشە ئەوە تۆ کەرتێکت کرد ئەڵا ڕەحمەتت لێبێ لە خوارەوە ئەنووسی بەردەمی ln بەردەمی ln ەکە وەک خۆی بنووسەرەوە کەواتە بریتە لە ڕەگی x ناقسی یەک بەڵام لە سەرەی کەرتەکە داتاشاوی بەردەمی ln ەکە بەکاردێنیت ئەکەیت کەواتە بەردەمی ln ەکە ڕەگە چی چیمان ئەکرد بۆ ڕەگ بەتایبەتی بۆ ڕەگە دووجاکان کەرتێکمان ئەکرد دوویەکمان دا ئەنا لە بەردەمی وابوو و لەسە ئەمە داتاشراوی ڕەگەکەیە ئاگادار بن داتاشراوی ڕەگ لە سەری کەرتەکە دائەنێم دوویەکمان دائەنا لە بەردەمی ڕەگەکە و داتاشراوی ناو ڕەگەکەش لە سەرەوە داتاشراوی ناو ڕەگەکە بریتیە لە یەک ناقسی سفر هەرش کاتەوە یەک ئەوە کەواتە ئەم ئەمەی سەرەوە بریتیە لە داتاشراوی ناو ڕەگەکە باشە پێشووتر ڕێسای ڕەگم پێوتن ئاوا بوو وتم ئەگەر ڕەگی دووجایەکت هەبوو ویستت داتاشراوەی وەرگری دوویەک دائەنێی لە بەردەمیا وابوو و لە سەرەوە داتاشاوی ناو ڕەگەکە. کەواتە داتاشاوی ناو ڕەگەکە یەکە و دوویەکیش دانێم لە بەردەمی ڕەگەکە. ئەی ڕێسای ln ئەڵێ چی؟ ئەڵێ داتاشراوەی ناو بەردەمی ln کە ڕەگە ڕێسای ڕەگی بۆ بەکاردێنیت و لە خوارەوە بەردەمی ln. ئەگەر سادەی بکەین، ئەگەر بمانەوێت زیاتر سادەی بکەین، ژێرەی ئەمە هەموو چەندە؟ هەمووی یەکە. کەواتە یەک لەسەر دوو ڕەگی x ناقس یەکە ئەنووسینەوە، وایە؟ ئەوە سەری کەتەکە. کەڕەتی ئەوە هەڵەگەڕێتەوە ئەبێ بە یەک لەسەر ڕەگی x ناقسی یەک ئینجا کانە یەک کەڕەتی یەک ئەکاتە یەک دووەکە وەکو خۆی ئەنووسینەوە ڕەگی x ناقس یەک کەڕەتی ڕەگی x ناقس یەک ئەبێ بە x ناقسی یەک خۆشەویستان مامۆساکانتان فێریان کردوون هەر کاتێک ناو ڕەگ وەکو یەک بوون مەسەلەن x ناقس یەک بە x ناقس یەک کاتێک کە کەڕەتیان ئەکەیت ڕەگەکە لا ئەچێت چی لا ئەچێت ڕەگەکە لا ئەچێت بۆ نمونە ئەگەر پێمان بڵێن ڕەگی سەد کەڕەتی ڕەگی سەد ئەتوانین یەکسەر بنووسین وەڵامەکە کاتە سەد باشە بە قوربان. با. ڕێسایەک تێکەڵاو کەم بۆ هەمویان ئەچینە سەر ڕاهێنانەکان. پرسیاری چەندتان بۆ حلکەم؟ پرسیاری لە ڕاهێنانەکان پرسیارێکی جوان جوان پرسیارێکی جوان پرسیاری سێنزەتان بۆ حلەکەم لە ڕاهێنانەکان پرسیاری سێنزە. ڕاهێنان لاپەڕە 92. با پرسیارێکی جوانتر بدۆزینەوە پرسیاری یانزە خراپ نییە پرسیاری یانزە پرسیاری یانزە f ی x یەکسانە بە پێنج لەسەر دوو x بە توانی سێ زائیدەن دوو cosine ی x. خۆشەویستان ئێستا تۆ فێری ڕێساکانی داتاشراوە بووی ئەو ڕێساکانی داتاشراوە ئەو ڕێسانە بوو کە پێشووتر باسم کردن ڕێسای لێکدان بوو ڕێسای دابەش بوو ڕێسای ڕەگ بوو ڕێسای ln و e و ئیتر ژمارە و بەو شێوەیە ئێستا تێین ئێمە کردار لەسەر ڕێساکان ئەکەین با بزانین ئەتوانین پرسیاری پێ حلکەین کردار کە لەسەر یاساکان بکەین بزانین ئێمە توانین پرسیاریان پێ حلکەین چۆن داتاشاوی ئەم نەخشەیە بدۆزمەوە؟ پێ دەڵێت چی بدۆزەرەوە؟ داتاشاوەکەی بدۆزەرەوە. بدۆزەرەوە. پێش ئەو نەخشە ئێستا ئەم نەخشە نەخشەیەکی کەرتیە ئەتوانم چی بکەم ئەتوانم یاسای دابەش بەکاربێنم بەڵام ئەشتوانم سادەی بکەم و ئینجا داتاشراوەکەی بەکاربێنم کەواتە وەڵامەکە یەکەم جار سادەی ئەەکەم ئینجا دوای ئەوە داتاشراوەکەی بەکاردێنم دوو بە توانی سێ کاتە هەشت ئاگاداربی ئەو دوا ئەو توانە بۆ هەردووکیانە دوو بە توانی سێ کاتە هەشت کەواتە بوو بە پێنج لەسەر هەشت وایە؟ x بە توانی سێ ئەم x ە بتوانەکەی سێ کە دێتە سەرەوە ئەبێ بە x توانی ناقسەن سێ کەواتە ئەو هەشتە لە کوێوە هات دوو بە توانی سێ کاتە هەشت بوو بە پێنج لەسەر هەشت ئەو x ەش توانەکەی سێ کە چێتە سەرەوە بێ بە ناقسەن سێ زائیدەن دوو cosine ی x. ئێستاکانە سادەمان کرد وایە حازرمان کرد بۆ ئەوەی داتاشراوەکەی وەرگین دەوەرە داتاشراوەکەی وەرگرە ئەڵێین f فەتحەی x یەکسانە بە کچی من کچی من سەعات چەندە؟ پێنج ئەمە ژمارەیە ژمارەکە و خۆی نووسمەوە پێنج لەسەر هەشتەکە و خۆی نووسمەوە ئەوە x ێکە و توانی لەسرە چۆن داتاشراوەی x ێک بێتوانی توانەکە دێنمە خوارەوە و یەک دانەش لە توانەکە کەمەکەمەوە خۆشەویستان ناقس سێ ژمارەیەکی لێکەم کەیتەوە ئەبێ بە چەند ئەبێ بە ناقسەن چوار گومانی تیانەوە نییە ئەمە ئەم نەخشان زائیدەن دوو ئەمە زۆر مهمە خوێنکاری ئەزیز لێرە ئەم شتە بزانێ هەر کاتێک ژمارە لە بەردەمی نەخشەیا هەبوو ژمارەکە ببوو بە کەڕەت دەستکاری ژمارەکە مەکە باشە دەستکاری چی ناکەی دەستکاری ژمارەکە ناکەی داتاشراوی cosine وەرگرە ئەبێ بە ناقسەن sine ی x کەڕەتی یەک ئەو یەکە لە داتاشراوی گۆشەکەوە دێت ئینجاکانە ئەوەی لەسەر جەنابتە تەنها سادەکردنە پێنج کەڕە ناقس سێ ئەکاتە ناقسەن پانزە لەسەر هەشت پێنج کەڕەتی ناقس سێ کاتە ناقس پانزە لەسەر ئەو x ە توانەکەی سالبە کە دێتە ژێرەوە ئەبێ بە موجەب ئەمە ئەم نەخشەیان داتاشراوی ئەم نەخشە بەو شێوەیە موجەب کەڕەتی ناقس ئەکاتە ناقسەن دوو sine ی x کەواتە تۆ ئەمە هەڵەبژێری لە ئیمتحانە ئەمە بۆ پرسیاری یانزە بوو ڕاهێنانەکان لاپەڕە 92. پرسیاری چوارەمیش با حلکەین پرسیاری چوارەم f ی x یەکسانە بە ڕەگی پێنجای x. خۆشەویستان ڕەگی پێنجای x. ئەزیزانم خۆشەویستان ئێستا ئەم پرسیارەمان هەیە وەنیە ئەمە ناتوانانی یەکسەر ڕێسای ڕەگی بۆ بەکاربێنی بڵێ یەک لەسەر دوو ئەوەندەی ڕەگەکە و کەڕەتی داتاشاوی ناوڕەکە ئەوە بۆ بەس بۆ دووجا ئەبوو ئەمە توانەکەی تاکەوە نیە ئەو کاتە ئەیکەم بە چی؟ x بە توانی یەک لەسەر پێنج یەک لەسەر پێنج پێشووتر پێم وتن بە نمونە پێم وتن چۆن ئەم توانانە ئەکرێتەوە وابوو ڕێسایەکمان هەبوو وتمان ئەگەر ئێرە ئەم x ە توانەکەی a بوو ئێرەش b بوو ئەتوانم بڵێم x a لەسەر b a لەسەر b باش. کەواتە ئێسا گە من داتاشراوەکەی وەرگرم ئەو توانە دێتە خوارەوە ئەوە یەک لەسەر پێنجەکە هاتە خوارەوە باشە یەک دانەش لە توانەکە کەمەکەمەوە ئەبێ بە یەک لەسەر پێنج ناقسی یەک کەواتە بوو بە یەک لەسەر پێنج x. ئەمە ژێرەکە و خۆی نووسمەوە ئەشتوانی بڵێ یەک ناقسی پێنج ئەکاتە ناقسەن چوار. ئەها یەک ناقسی پێنج ئەکاتە ناقس چوار، بەڵام ئەوە بۆ هەموو کاتێک ڕاست نییە، گەر ئێرە یەک بێ ڕاستە. وەرە یەک لەسەر پێنج ناقسی یەک با پێت بڵێم ژێرەکەی یەکە. ژێرەکان دوو کەڕەت کە، یەک کەڕە پێنج ئەکاتە پێنج، یەک کەڕەتی یەک ئەکاتە یەک، ناقسەن پێنج کەڕە یەک ئەکاتە پێنج، یەکسانە بە ناقسەن چوار لەسەر پێنج. واتە ئەگەر کەرتێکت هەبوو بەو شێوەیە خۆ لە کەرتەکە ڕزگار کە کە کەم و کۆ لە بەینیانا بوو. ژێرەکان کەڕەتی یەکتر ئەکەی، پێنج کەڕە یەک ئەکاتە پێنج، وایە؟ بۆ سەرەی کەرتەکە دوولاو دوو نێوان بکە، یەک کەڕەتی یەک ئەکاتە یەک، پێنج کەڕە یەکیش ئەکاتە پێنج، یەک ناقس پێنج ئەکاتە ناقس چوار لەسەر پێنج. خۆشەویستان ئێستا ئەگەر بمەوێت زیاتر ئەمە سادە بکەم لەبەرەوە توانەکەی سالبە ئەبێ بە یەک لەسەر پێنج x بە توانی چوار لەسەر پێنج و ئەگەر لە ئیمتحانە ئەم وەڵامەشی ئێستا بۆچی هاتە خوارە بوو بە موجەب ئەمە لێرە سالب بوو کە هاتە خوارە بوو بە موجەب ئەگەر لە ئیمتحانە ئەو وەڵامەشی تیا نەبوو ڕەگ بوو وەڵامەکە پێنجەکە وەک خۆی بنووسەرەوە سەیرێکی من کە چۆن ئەیکەینەوە بە ڕەگ بە ڕەگ ئەوەی کە لەسەر ڕەگەکەی بابێتە ناوەوە باشە و ئەوەی لە ژێر ڕەگەکە کەرتەکەشە بابێتە سەر ڕەگەکە هێشتا ئەمە کردارێکی بچکۆلۆکەی ماوە نیە یان بەسە تاو ئەگەر ئێسا ئەمە ئەم توانە گەورەتر بوو یا لەمە ئەم توانی زیاتر سادەی بکەم بەڵام ئێستا زیاتر سادە ناکرێت. ڕاهێنان وتمان ڕاهێنان لاپەڕە چەندە؟ لاپەڕە 92 دوانزەی زانستی مەوزوعەکانمان داتاشراوەیە. با بگەڕێین بە دوای پرسیاری جوانە پرسیاری سێنزە پرسیاری سێنزە f x یەکسانە بە pi pi لەسەر سێ x هەمووی بەتوانی دوو سێ x هەمووی بەتوانی دوو. خۆشەویستان پێش ئەوەی داتاشراوەکەی وەرگری ئێمە بێت چی لێ بکەین؟ ئەبێ سادەی بکەین وایە؟ چۆن ئەم نەخشەیە سادە ئەکرێ؟ پاکە وەک خۆی بنووسەرەوە ئەو دووە بۆ هەرسێکی هەر هەردووکیانە بۆ سێیەکەشەوە بۆ x ەکەشە سێ بەتوانی دووە کاتە نۆ x بەتوانی دووش باشە؟ pi لەسەر نۆ ژمارەیە ئەوە نووسیمان pi لەسەر نۆ ژمارەیە ئەو x ە توانەکەی دووە کە ئەچێتە سەرەوە ئەبێ بە سالب دوو. خۆشەویستان دوای ئەوەی کە سادەم کرد ئینجا کانە داتاشراوەکەی وەرەگری ئەڵێی f فەتحەی x یەکسانە بە ژمارەکە وەکو خۆی بنووسەرەوە pi لەسەر دوو ئێستا بەڵام ئەگەر ئەو بەینە کۆ بوویایە ئەم ژمارە ئەبوو بە سفر داتاشراوەکەی بەڵام لە کەڕەتە ژمارەکە وەکو خۆی بنووسەرەوە ناقس دووەکە دێتە خوارەوە و یەک دانەش لەو ناقس دووە کەمە بێتەوە ئەبێ بە ناقسەن سێ ئەوەم پێ وتن پێشتر هەر لە ڕێسای دووەمە ئینجا کانە بوو بە چی؟ ئەو ناقس دووە ئەو دووە لەگەڵ ئەو دووە ڕۆژ کەواتە بوو بە ناقسەن pi لەسەر ئەو x ە توانەکەی سالبە کە دێتە ژێرەوە ئەبێ بە x توانی سێ. باشە خۆشەویستان کەواتە تۆ ئەمە هەڵەبژێری لە ئیمتحانە. پرسیاری 28 ئەمە لە جیاتی دانان و شتامە ئاسانن. پرسیاری 33 یان 34 یان 36 ئەمانە هەمویان گرنگن. با 35تان با بۆ حلکەم با پرسیاری 35تان بۆ حلکەم. پرسیاری 35 ئەڵێم f x یەکسانە بە ڕەگێک بە گەورەیی کراوە نووسراوە یەک لەسەر t دووجا ناقسی t دووجا ناقسی یەک ناقسی دوو. ئەزیزانم خۆشەویستان سەیری ئەم پرسیارە بکەن. ئەم پرسیارە یعنی بە زۆر ڕێگا ئەکرێ بە ڕێ بە ڕێگەی بە یاسای توان ئەکرێ بە یاسای ڕەگ ئەکرێ بە یاسای دابەش ئەکرێ. بەڵام با بزانین چی لەسەر پرسیارەکە دێ. سەرەتا پرسیارەکە سادە بکە. ئەم ڕەگە ئەم ڕەگە لە کەڕەت و دابەشە دابەش ئەبێ بۆ هەردووکیان لە کەڕەت و دابەشە. ئەم ڕەگە جارێک بۆ یەکەکە ئەبێ ڕەگی یەک هەر یەک ئەکاتەوە و جارێکیش بۆ ژێرەی کەرتەکە کەواتە ئەکاتە t دوو جا ناقسی دوو. کردم بە دابەش وایە؟ مادام کردم بە دابەش ئەتوانم ڕێسای دابەشی بۆ بەکاربێنم. با ڕێسای دابەشی بۆ بەکاردێنین. ئێستا ئەمە بوو بە سەرەی کەرتەکە ئەمەش بوو بە ژێرەی کەرتەکە. ڕێسای دابەش ئەیگوت چی؟ ئێوە بیرم بێنەوە با بزانین ڕێسای دابەش ئەیگوت چی؟ دە یەڵا. یەڵا ڕێسای دابەش ئەیوت ژێرەوە خۆی کە ڕەتی داتاشراوی سەرە، سەرەوە خۆی کە ڕەتی داتاشراوی ژێرە بەینەکەشیان چی بوو؟ سالب بوو و لە خوارەوە ژێرە بە توانی دوو. کەواتە ڕێسای دابەش ئەڵێ چی؟ ئەڵێ ژێرە کە ڕەتی داتاشراوی سەرە، ژێرەکەمان بریتییە لە ڕەگی T دووجا ناقسی دوو. ئەوە ژێرە. کە ڕەتی داتاشراوی سەرەی کەرتەکە، سەرەی کەرتەکە یەکە. داتاشراوەکەی ئەبێ بە سفر. ئەوە داتاشراوەکەی بوو بە سفر. ناقسەن کەوانە ئەمجارە سەرەی کەرتەکە کە ڕەتی داتاشراوی ژێرەکە. سەرەی کەرتەکەمان بریتییە لە یەک کە ڕەتی داتاشراوی ژێرەی کەرتەکە. ژێرەی کەرتەکە ڕەگی دووجایە، ڕێسای ڕەگی دووجای بۆ بەکاردێنین. کەرتێک ئەکەین، دوویەک دائەنێین و ناو ڕەگەکە وەکو خۆی ئەنووسینەوە. وابوو؟ دوویەکمان دائەنا، ناو ڕەگەکەمان وەکو خۆی ئەنووسیەوە. چیمان ئەکرد؟ لە سەرەی کەرتەکە داتاشراوی ناو ڕەگەکەمان وەرەگرت. داتاشراوەی T دووجا ناقس دوو ئەکاتە دوو T ناقسی سفر. ئازیزان باشە؟ لە ماڵەوە دوای live ەکە سەیری کەم بزانن ئێوە record save ی بکەم بزانن ئەمە لە کوێوە دێت. ژێرە کرمانەوە بە ئەوە ژێرە داتاشراوی سەرە و سەرەی کەرتەکە یەکە کە ڕەتی داتاشراوی ژێرە. ژێرە لەبەر ئەوەی ڕەگە چییە؟ ژێرە ڕەگە دوویەک دائەنێین وەکو خۆی لە ژێرە ڕەگەکە لە سەرەی کەرتەکەش داتاشراوی ناو ئەم ڕەگە وەرەگرین. باش ڕێسای ڕەگی بۆ بەکاردێنین. لە خوارەوە ژێرە بە توانی دوو. ژێرەکەمان بریتییە لە چی؟ T دوو جا ناقسی دوو هەمووی بە توانی دوو. زۆر باشە. ئینجا با بچین زیاتر سادەی بکەین با بزانین زیاتر سادەکردنەکەی چی لێ بەسەر دێت. ڕەگی T دووجا ناقسەن دوو کە ڕەتی سفر هەرچی ئەکاتەوە ئەوە ئەکاتەوە سفر کەواتە هەر ناینووسین ئەمە هەر نانووسین ئەمە کە ڕەتی سفر ئەکاتەوە سفر ناقسەن ئەوە ناقسەن باشە کەرتێک ئەکەین ئەو دووە لەگەڵ ئەو دوا چی لێ هات ئەو دووە لەگەڵ ئەو دوا ڕۆژ کەواتە بوو بە T لەسەر ڕەگی T دووجا ناقسی دوو ئەی لە ژێر کەرتەکە ژێرەی کەرتەکە ئەو دووەکە و ڕەگەکە و دووەکە خواحافیزیان بێ بوو بە T دوو جا ناقسی دوو بە توانی یەک. خۆشەویستان ئەگەر لێرە زیاتر بێم دەستکاری ئەم نەخشەیە بکەم زیاتر دەستکاری ئەم نەخشەیە بکەم یەکسانێ بکەم بابزانین ئەبێ بەچی سەرەی کەرتەکە وەک خۆی نووسمەوە ئەبێ بە ناقسەن T باشە T دوو جا ناقسی دوو کەڕەتی خۆی ئەمە هەمووی لەسەر یەکە کە هەڵەگەڕێتەوە ئەبێ بە یەک لەسەر T دووجا ناقسی دوو ئینجا کانە سەرە کەڕەتی سەرە و ژێرەش کەڕەتی ژێرە ناقسەن T کەڕەتی یەک ئەکاتە ناقسەن T و ئەمە ڕەگە و ئەمەش ڕەگ نییە کەواتە وەکو خۆی و ئەشتوانم بیکەم بە سێ لەسەر دوو ئەشتوانم بڵێم T دووجا ناقسی دوو و ڕەگی T دووجا ناقسی دوو. باشە خۆشەویستان ئەوە بریتی بوو لە داتاشراوەی ئەم نەخشەیە چیمان کرد؟ ڕەگی یەک بریتی بوو لە ڕێک، ئەم ڕەگە جارێک بۆ ئەوەیە و جارێک بۆ ئەوەیە، ئنجا کانە بوو بە دابەش، یاسای دابەشم بەکار هێنا. باشە ئەزیزان. پرسیاری 39 تا پرسیاری 50 زۆر گرنگن. لە پرسیاری 39 تا 50 زۆر گرنگن ئەمڕۆش فریا نەکەوتین پشت بەخوا بەیانی دووبانی لە خزمەتان ئابم با پرسیاری 34یشتان بۆ باسکەم پرسیاری 34 لە ڕاهێنانەکان لاپەڕە 93 پرسیاری 34 x ێکی داوە f ی x لە دەرەوە x ێکی داوە و لە ناو ڕەگەکەش نووسێتی یەک ناقسی x بە توانی دوو. خۆشەویستان من لەم پرسیارە ئەتوانم بە زۆر ڕێگا حەلی کەم. یەکێک لە ڕێگاکانی ئەم پرسیارە با ئەمە بە دوو ڕێگا حلکەین. ڕێگەی یەکەم بە لێکدان ئەیکەم وایە چونکم بینی ئەمە نەخشەی یەکەمە ئەمە نەخشەی دووەمە ڕێسای لێکدانی بۆ بەکاردێنن ڕێسای لێکدان ئەڵێ چی؟ ئەڵێ یەکەم کەڕەتی داتاشراوی دووەم و زائیدەن دووەم کەڕەتی داتاشراوی یەکەم وابوو کەواتە ئەوە ڕێسای لێکدان بوو یەکەم وەک خۆی ئەڵێین f فەتحەی x یەکسانە بە یەکەم وەک خۆی یەکەم x ە کەڕەتی داتاشراوی دووەم دووەم ڕەگە کەرتێکمانە کە دەبێت ڕێسای ڕەگی بۆ بەکاربێنم ڕەگی دووجا. دوویەکمان دا ئەنا لە بەردەمی یەک ناقسی x دووجا وە لە سەرەی کەرتەکە داتاشراوی ناو ڕەگەکەمان ئەنووسی. داتاشراوی یەک ئەکاتە سفر ناقس x دووجاکەش ئەبوو بە دوو x. ئەمە یەکەم کەڕەتی داتاشراوی دووەم زائیدەن دووەم ئەمجارە کەڕەتی داتاشراوی یەکەم دووەمیان ئەنووسینەوە یەک ناقسی x دووجا کەڕەتی داتاشراوی یەکەم کە ئەکاتە یەک. ئێستا تۆ داتاشراوەکەت وەرگرتووە بەس سادەی بکە. با بزانین چۆن سادە ئەکرێ. ئەو دووە لەگەڵ ئەو دووە خواحافیزی بێت x کەڕەتی ئەو ناقسەکەت لەبیر نەچێت سەیری کە من کە ئەوە ناقس x کەڕەتی x ئەبێ بە x توانی دوو لە خوارەوە یەک ناقسی x توانی دوو کەڕەتی ئەزیزانم ئەمە یەک ناقسی x دووجا کەڕەت یەکە کاتێک ژێرەکەی چەندە؟ ژێرەکەی یەکە. مامۆستا ئەی دوای ئەوە چی بکەم؟ عەفوم کەن لێرە بەینەکەمان زایدە. لێرە هەنگاوێکم هەنگاوێکی خێران فێرکردن چۆن خۆ لە کەرتێک لە دوو کەرت ڕزگارەکەی کە بەینەکەیان زائید بێت. وتمان ژێرەی کەرتەکان کەڕەتی یەکتر بکە یەک ڕەگی یەک ناقسەن x توانی دوو کەڕەتی یەک ئەکاتەوە ڕەگی یەک ناقسی x بە توانی دوو وابوو؟ بەڵێ مامۆستا. ئەی بۆ سەرەی کەرتەکە دوولاو دوونێوانمان ئەکرد یەک کەڕەتی ناقس x دووجا ئەکاتە ناقس x دووجا زائید ئاگادار بە ئەوە چی بوو ئەینوسیتەوە ڕەگی یەک ناقس x دووجا کەڕەتی یەک ناقس x دووجا وتمان لەبەرئەوەی هەردووکیان وەکو یەکن کەواتە ڕەگەکانیان ئەڕۆن ئەبێ بە یەک ناقسەن x بە توانی دوو ئێستاکانە سادەکردنێکی بچکۆلۆکەی ماوە ناقسەن یەک x دووجا و ناقسەن یەک x دووجا ئەم دوانە لێگەچن ئەکاتە ناقسەن دوو x توانی دوو زائیدەن یەک و لە خواریشەوە یەک ناقسەن x توانی دوو. ئەمە بریتیە لە داتاشراوەی ئەم ئەمەیان. ئەگەر بێم بە ڕێگای یەکەم کردن، ڕێگای یەکەم لێکدانم بۆ بەکارهێنا، ڕێگەی دووەمیان سەیرێکی من کە ڕێگەی دووەمیان ئەتوانم چی بکەم؟ ئەمە لە کەڕەتا ئەتوانی ئەم شتە بکەیت. ئەم x ە کاتی خۆی x توانی دوو بووە لە ناو ڕەگەکەیا بووە ئەتوانی بیبەیتەوە ناو ڕەگەکە. ڕێگەی دووەمی f یەکسانە بە x ڕەگی یەک ناقسی x توانی دوو. سەیرێکی من کەن ئەم x ە پێش ئەوەی داتاشراوەکەی وەرگرم سادەی ئەکەم یەک ناقسی x دووجاکە وەک خۆی نووسمەوە ئەم x ە کاتی خۆی کە هاتۆتە دەرێ لێرە چی بووە لێرە x توانی دوو بووە وایە x توانی دوو بووە کە هاتۆتە دەرەوە بووە بە x ئێستا وە زەڕبی ناوە ئەکەم ئەبێ بە چی x دووجا کەڕەتی یەک ئەبێ بە x دووجا ناقسی x دووجا کەڕەتی x دووجا ئەکاتە x توانی چوار. ئەتوانی داتاشراوەی ئە ئەمە وەرگری باشە ئەتوانی داتاشراوەی ئەمە وەرگری داتاشراوەکەی ئەکاتە چی f فەتحەی x یەکسانە بە چی کەرتێک ئەکەیت وایە کەرتێک ئەکەیت لە ژێر کەرتەکە دوو یەک دائەنێی لە بەردەمی چکم ڕێسای ڕەگی بۆ بەکاردێنم ئەکاتە x دووجا ناقسی x توانی چوار دوو یەک دائەنێم لە بەردەمی ئەمە لە ژێرەی کەرتەکە لە سەرەی کەرتەکەش داتاشراوی ناو ڕەگەکە وەرەگرین داتاشراوی ناو ڕەگەکە ئەبێ بە دوو x ناقسی چوار x بە توانی سێ. ئێستا ئەمە سادە بکە کە سادەت کرد ئەبێ وەکو ئەمەی لێ بێتەوە. باشە بە قوربان ئەبێ وەکو چی لێ بێتەوە؟ ئەبێ وەکو ئەمەی لێ بێتەوە. ئەگەر سەیر کەیت ئێستا تەواو ئێستا ئەمە زیاتر داتاشراوەی وەرناگری تەنها چی ئەکەیت تەنها سادەی ئەکەیت. دوو x ێک لێرە لێرەش دوو x ێک هەیە دوو x ێک بە هاوبەش وەرەگری ئەوە دوو x ێکت بە هاوبەش وەرگر چی مایەوە لێرە یەک ناقسی دوو x بە توانی دوو بۆ ئەوە مایەوە ئێوە پرسیار لە خۆتان بکەن کەواتە تۆ دوو x ت لێرە بە هاوبەش وەرگرت مادام بە هاوبەشت وەرگرت چەند مایەوە یەک مایەوە ئەو ناقس چوارە بوو بە دوو چوکم ئەشتوانی شتێکی تر بکەی ئەو دووە کەڕەتی ناوەی کەی دوو x کەڕەتی یەک ئەکاتە دوو x دوو x دوو کەڕەتی دوو ئەکاتە چوار x کەڕەتی x دوو جا ئەکاتە x توانی سێ بە هەمان شێوە لە ژێرەی کەرتەکەش ئەو خۆی دووەکە هەیە وایە ناو ڕەگەکە x توانی دوویەک بە چی وەرەگری لە ناو ڕەگەکە x توانی دوویەک بە هاوبەش وەرگرە چی ئەمێنێتەوە ئەبێ بە یەک ناقسی x بە توانی دوو باشە مامۆسا بۆ بوو بە یەک ناقس x توانی دوو چونکم x توانی دوو کەڕەتی یەک ئەکاتە x توانی دوو x توانی دوو کەڕەتی x توانی دوو x توانی چوار ئینجاکانە ئەو x توانی دووەش کاتێک کە لە ژێر ڕەگ دێتە دەرەوە ئەبێ بە x توانی چەند؟ ئەبێ بە x توانی یەک. کەواتە ئەو دوو x و دوو x ە ئەڕۆن وەڵامەکە ئەوەی کردوێتەوە. هاتۆ سەیری ئێرەکەن باشە کەواتە وەڵامی ئەمە کردوویەتیەوە چی؟ کردوویەتیەوە یەک ناقسی دوو x دووجا و لە ژێرەی ڕەگەکە یەک ناقسی x دووجا ببینە. یەک ناقسی x دووجا بە هەمان شێوە یەک ناقسی x دووجا ئەویان یەک ئەوە ئەوە ئەشتوانی ئاوا بینوسی ئەمە ئەم یەکە بێنیتە پێشەوە ناقسەن دوو x توانی دوو کەواتە هیچ فەرقی نییە یەکی موجەب ئەوەش لێرە یەکی موجەب ناقسەن دوو x دووجا ئەویش ناقس دوو x دووجا خوای گەورە ئاگای لە هەمووتان بێ و سەلامەت بن ان شاء الله. خۆشحاڵ بووم خوێنکارانی بەڕێز. ئەمە تەنها ڕێساکانی داتاشراوە بوو لەگەڵ بەشێک لە ڕاهێنانەکان و پشت بە خوای گەورە بۆ بەیانی یان دوو بەیانی ئینشەڵا لە لە ڕاهێنانە ئەوانەی کە زیاتر گرنگن بۆتان حلەکەم لەگەڵ بۆ نە داوای چی ئەکات هەندێک پرسیار داوا هاوکێشەی لێکەوت دەکات هاوکێشەی لێکەوت ئەبێ سەرەتا داتاشراوەکەی بدۆزیتەوە و داتاشراوەکەی ئەبێ بە لاری پاشان خاڵێکیشت دەداتەوە یاسای لاری و خاڵی بۆ بەکاردێنی و ئینجا تی چی تیایە لەو بۆ بەیانی پشت بەخوا ئەڵێ ئەڵێ بەها ئەڵێ خاڵەکان بدۆزەرەوە کاتێک لێکەوتی ئاسۆیی هەبێت ئەو کاتە بۆ بەیانی پێ دەڵێم لە لێکەوتی ئاسۆیە ئەبێ داتاشراوەکە بزانی کە داتاشراوەکە زانی ئەیدۆزیتەوە یەکسانیەکەی بە سفر کەواتە دۆزینەوەی داتاشراو زۆر مهمە ئەم ڕێسایانە نابێ لەبیر کەی ئەبێ ڕێساکان بزانی کە ڕێساکانت زانی کارئاسانیەکی زۆر زۆر باشت بۆ ئەکرێت سلام علیکم و رحمە اللە. منیش نمرەکەم خۆشەوێ چونکە خەونی چەند ساڵەی منە. هاوڕێیەتیمان داهاتوومان پێکەوە بنیات دەنێین. وێنەکانمان جوانترەبن لەگەڵ نمرەکانمان. هەمووان دڵخۆشین بە سەرکەوتنمان، بە ئایندەمان، بە نمرەکانمان. ئایندەتان لەگەڵ پەیمانگای سلێمانی بەدەست بێنن. پەیمانگای سلێمانی پێشەنگ لە سلێمانی.